سڵاو ڕێز بۆەوە بینەرانی خۆشەویست لە ستۆدیۆی کۆمەڵە تیڤیەوە لەگەڵ ئێوە یازیزداین بە بەرنمەیەکی تایبەت لەسەر وڵاتی ئەڵمان. وەک پێشەکی پێویستە باز لەو بکەین کە ئەڵمان یەکێکە لە وڵاتە گرنگەکانی جیهان. ئەم وڵاتە لە جەنگی جیهانی یەکەم و دووەمدا ڕۆڵێکی بەرچاوی هەبوو. ئێستا ئەڵمان یەکێکە لە بناغە سەرەکیەکانی یەکێتی ئەوروپا بە شێوەیە کە کەس ناتوانێت یەکێتی ئەوروپا بەبێ ئەڵمان تەسەور بکات. ئەڵمان یەکێکە لە وڵاتانەی کە لە ماوەی 10 ساڵی ڕابردوودا ملیۆنان پەنابەری لە هەموو جیهانە وەرگرتووە و لە ئێستاشدا ژمارەیەکی بەرچاو لە پەنابەران هەوڵی گەیشتن بە وڵاتەدا. لە هەمان کاتدا ئەڵمان لە یێژەڵوکەی قەیرانە سەرمایەداریە یەک لە دوای یەکەکان بێبەری نییە و ئەم وڵاتە خۆی گیرۆدەی چەندین کێشە و ناکۆکی بووە. ئەمان هەیە بزانین ئایا حکوومەتی ئەڵمان توانای چارەسەرکردنی ئەم قەیرانەی هەیە؟ ئایا نازیەکانی ئەڵمان جارێکی دیکە خۆیان نیشانەدەن؟ لە چەند ساڵی ڕابردوودا حیزبی ڕاستڕەوی AFD حیزبی ئالتەرناتیڤ بۆ ئەڵمان بە شێوەیەکی ترسناک گەشەی کردو. ئەم حیزبە لە هەندێک شوێن بۆتە هێزی دووەم و بەپێی ئەو ڕێفراندۆمەی کە لە بەردەستە دەتوانێت ببێ بە یەکەم دەسەڵات لە سێ ویلایەتی ئەو وڵاتە کە بڕیارە ئەمساڵ هەڵبژاردننی ویلایەتەکانی تیا بەڕێوەچێت. ئەمەش بووەتە هۆی نەئارامی و نیگەرانی گشتی. بۆ قسەکردنی زیاتر لەو بارەیەوە گفتوگویەکمان لەگەڵ هاوڕێ وریا ئەحمەدی ئەندامی ڕێبەری کۆمیتەی ناوەندی کۆمەڵە هەیە. فەرمونێوەش لەگەڵماندا بن. هاوڕێ وریا، ئەم کاتت باش. زۆر سپاستان دەکەم ڕێز و سڵاوم هەیە بۆ ئێوە و بۆ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵ. زۆر سپاس بۆ ئێوەش و دەستخۆش بۆ ئامادەبوونتان. هاوڕێ وریا، ڕای ئێوە بەگشتی لەسەر بارودۆخی وڵاتی ئەڵمان، لەسەر بارودۆخی سیاسی ئابووری وە کۆمەڵایەتی چییە و دۆخی گشتی ئەڵمان چۆنە بینە؟ وڵاتی ئەڵمان هەروەک خۆش پێشەکی ئێشارەت پێکرد وڵاتێکی مهمە لە دنیا، لەبەرەوە لە شتەکان و شەکانهای کاتی دنیا زۆر نەخشی بووە، هەم بە موسبەت هەم بە منفی. یەکی لە وڵاتانەیە کە بەلەحاظ اقتصادیەوە هەمیشە بەحاڵ وڵاتێکی پێشکەوتوو بووە و وڵاتێک بوو بەلەحاز دەستاوردهای اجتماعی و بەلەحاز سیاسیەوە زۆر پێشکەوتوو بووە، بەلەحاز حقوق ئینسانی و دەستی بە زۆر چت گەیشتووە کە لە وڵاتانی تری دنیا ئینسانەکان دەستیان بۆ حقوق نەگەیشتووە. بەهەرحاڵ وەزیەت ئەڵمان من نەتوانم وەکو تاریخ تقریبەن دوای شەڕ جەهانی دووەم هەرتا ساڵەکان 1985 زۆر بەرەو پێش بوو، یعنی وڵاتێک بوو نەو ئاوەر بوو بەلەحاز اقتصادیەوە زۆر لە پێش بوو، نەو ئاوەریەکەی بوو بە باعیس دەوڵەمەند بوون وڵاتەکەی هەمزەمان بوو لەگەڵ بەدەستاوردن هێنگەلێکی دەستاوردهایەکی حقوقی و ئینسانیە و زۆر ڕوو بەگەشە و زۆر وڵاتێکی خۆش بوو. دوای ساڵ 80 بەرەوەلا ئەتوانم بە جورئەت بێژم لە ساڵی 1990 کە بلوکی شەرق ئیتر ڕوخیا بەیەکا و ئەمانیج تقریبەن وەکو بلوکی غەرب تەنیامانەوە لە ئیدارەکردن دنیا، ئەڵمانیج حاڵەتی وستانی گرت بخۆی، حاڵەتی وستانی گرت بخۆی لەو کاتەوە بەرەوەلا تا ئێستا من وازانم نانی ڕابردووی خۆی ئەخوات، یعنی لە گەشەی اقتصادیە شاید مەسەڵەن گەشەی اقتصادی بوو بێت بەڵام نەو ئاوەری اقتصادی نەبووە. ئەلبەتە ڕوخاندن بلوکی شەرق هاوکات بوو لەگەڵ ئەوەی کە سەرمایە هەرجێ جەهانی و جەهانی ترۆ بێتەوە، یعنی تا ئەو کاتە دەوڵەت و ملت مەقولەیەک بوون یا بەحاڵ اقتصادی ملی مەقولەیەک بوو کە دەوڵەتی ئەڵمان سەرپەرستیەکەی ئەگرت. دوای ئەوە لە ساڵانی چەند دەهەی ڕابردووە ئەوانەیە کە نەو ئاور بوون زۆرتر لە کۆمپانیە جەهانیەکانە خۆیانیان نواندوێتەوە، نە لە ژێر چەتر دەوڵەتێک وەکو دەوڵەتی ئەڵمانە. ئەوە لەلایەتریچەوە دوای هەر ڕوخاندنی بلوکی شەرق بەلەحاظ ئینسانیەوە حقوقهایی کە مەوجود بوو بەڕاستی من نەتوانم بە جورئەت بێژم شتی پێ ئیزافە نەبووە، بەعەکسەوە
لە بەلەحاز حقوق ئینسانی چەوە تا ئێستا کە منوتۆبەیەکە قساکەین هەر خەریکە لە حقوقی ئەدری یانێ تو تماشاکەی ساڵ 1990 ئەگەر قەراداتێکی کاری ببینی لەگەڵ قەراداتێکی کاری ئەمڕۆژە مقایسەی بکەی ئەو کاتە مەزایای قەرادات کاریکە کارکونێکی ئەم وڵاتە بووی زۆرتر بوو لە ئێستا بۆیە ئەم ئەوزاعە ئەنی بەنظر من ئالمان کەوتوێتە دواوەوە مطمئنن لە ساڵانی داهاتووی چا زۆرترەکەوێتە دواوە و ئەمە بە لەحاز اقتصادی و لە لەحازی سیاسی چەون ناهەنجاری هایەکی زۆری هەوڵ لەگەڵ خۆیان تو حق و حقوقی کرێکار حق و حقوقی کارمەند ئیمڕۆ لە 10 ساڵی ڕابردوو کەمترە سعاتکار زۆرترە یعنی مردم حتا مەسەڵ تۆ تماشای چینی بازنشستەکانی ئێرە بکەی لە تاریخ ئالمانە نەبووە کە مردم مەجبور کەفتن دوای بازنشستگی کار بکەن بەڵام بەڕاستی زۆرێکیان ئیسە یانێ زۆرێکیان ئەگەر کار نەکەن حتا دوایەکیش بازنشست بوون ناتوانن خۆیان بژینن ئەمە لەلایەکە و لەلایەتری چۆ بەحاڵ لە 2015 حتا 2010 کە ئەو بحران اقتصادیە جەهانیە لەنا ئالمانی چا زۆر هینێ خۆی بەحاڵاتێکی ورد کوونەندە خۆی نیشان داوە هەم زەمانە لەگەڵ هاتن پەنابەرێکی زۆرە بەرەو ئالمان ئەمانە من هەروە تیتروار ئەڵم چونکو وەکو مەقولە مهمن ئەمانە وەکو مەقولە مهمن مەسەڵەن بۆچی لە حاڵێکە ئالمان خارجی و مەهاجرێکی زۆر تێرێتە ناو وڵاتەکەی کە وەختێک ئەبینێ اقتصادی خەریکە خراپترە بێت ئەوە بەشێکی مربوطە بە و ساڵی ئەم کەسانێکە لە وڵاتە ژیانەکەن یانێ تماشاکەی ئەگەر لە 5 ساڵی داهاتووە لە 10 ساڵی داهاتووە حدود 10 ملیۆن وەزیا زیاتر لە 10 ملیۆن لەو کەسانەیە کە ئیمڕۆ کارەکەن و کۆمەلگا ها بە سەرشانیانەوە ئەچنە بازنشستگی و کەسێک نییە جێگەی ئەوانە پرۆکاتەوە ئەمانێکە خۆی هاتن خارجی بۆ ئێرە هەروەها شتێکی سادە نیە یانێ سیاسەتی ئینتەگرکردنی خارجیەکان لێرە زۆر سیاسەتێکی نامەوەفق بوو بەڕاستی باسی پەنابەرانتان کرد هاوڕێ وریە ئەڵمانیا پەنابەرێکی زۆری لە خۆ گرتووە لێرە پرسیارێک کە هەیە ئایا بەڕاستی ئەوە ژمارە زۆری پەنابەرانە لە وڵاتەیە کە بۆتە هۆی نەئارامی و ئەو قەیرانانە کە باس کرا یان وەک زۆر شوێنی تر و وەک هەمیشە ئەوە تاوانباری ڕاستەقینایە کە دێنێت چینە جیاوازەکانی کۆمەلگا خاتە گیانی یەک بۆەوەی خۆی شان لەژێر باری ئەرک و بەرپرسیارەتی خۆی خاڵی بکات و لە بەرچاوی کۆمەڵانی خەڵک خۆی بە بێتاوان نیشان بدات تماشاک وڵاتی ئالمان وڵاتێکی سەرمایهداری بە معنای واقعیەکەی دروستە چت هایەک تەحمیل بووە پێی وەکو حقوقی ئینسان وەلی وڵاتێکی مطلقاً سەرمایهداری یانێ هین مالکیت خصوصی شتێکی زۆر مقدسە ئەوە پەنابەر نییە بەڕاستی مشکلی دروستکردو بۆ ئێرە خۆ دیارە پەنابەر مشکلاتی زۆریی لەگەڵ خۆیان هاوردۆ بۆ ئێرە ئەو قسێکی تیانە ئەتوانین شاید لە فرسەتێکی چاتۆزی لەسەرەوە قسە بکەین بەڵام ئەوە پەنابەر نییە وەزیەت اقتصادی ئالمانی خراپ کردووە وەزیەت اقتصادی ئالمان خۆی لە خۆیان وەکو سیستمی سەرمایهداری خەریکە بەرەو شوێنێک ئەڕوا کە بەکار ئالمان نەخوا پەدیدەی ئالمان لێرە مهمە ئەگەر نە سەرمایهداری مەسەڵەن تۆ تماشاکە لە ئالمانە وەکو زۆرێک لە شوێنەکانی تری دنیا 226 نەفەر یانێ 226 نەفەر ملیاردری هەیە و لە وەختی حتا بە افتخارە و مەسەڵەن ئێژن 226 نەفەر 14 نەفەریان پێ ئیزافە بووە چونکو پارەکە 212 نەفەر بوون بەڵام لەم لاوە کە ئەو 220 14 نەفەر ئیزافە بوون بە ملیاردەکان لەم لاوە ملیۆنها خەڵک و حقوقیان کەمترە وەزیەت اقتصادیان وەزیەت ئەمنیەتیان وەزیەت سلامەتیان ڕوو بە خراپە ترچووە ئەوە بە مشکل خۆیان نابینن ئەمانە یعنی ئەوە لە عین حاڵە وڵاتێکی چە
کە مەسەڵەن بەلەحاز سیاسی زۆر متەناقزە، چونکو وڵاتێکە 45,000 کلیسای هاتیە، یعنی 45,000 کلیسا لە وڵات 3,000 مزگەتی هاتیە. تۆ مەسەڵەن تماشاکەی 45,000 کلیسا بۆ چییە؟ 3,000 مزگەتی بۆ مسلمانان لێرە دروست کردووە، هیچ کامێکی بەکار هیچێک ناخوا لە وەخت کۆنا هەمووی بەسرا بوو. بۆیە مەسلەی پەنابەری پەدیدەیە کە بەڕاستی ئەوە خود دەوڵەت ئالمان ئەو خاصیەتی بوو لە 2015 دەرگای باس کرد و خەڵکانێکی زۆر هاتن، وەلی ئەوە فشار ساحێبکارەکان بوو دەوڵەت، یعنی لە دڵسۆزی خودی دەوڵەتە و بۆ حقوق ئینسانیەکەی نەبوو، فشار ساحێبکارەکان بوو. ئەگەر نیروی کاریان وارد نەکردای زۆر چند هەر سەخەتە بوو. لەبەر ئەوە تیرێک و چەند نیشان دریایان کردەوە بۆەوەی کە پەنابەران بین. دروستە هاوردنی پەنابەر خۆی ناهەنجاری هایەکی زۆری لەگەڵ خۆیان هاوردووە. تۆ خەرێکی لە ئالمانە یێواش مەسەڵەن گێتۆ دروستە بێ، گێتۆ هایەکی گەورە خەریکە دروستە بێ کە ئەوانە ئەبن بە بارود بۆ ناو جامع. لە فەرانسا ئێمە دیمان ئەو گێتۆ گەلەوان مەوجودن، دیمان مەسەڵەن لە ڕۆژێکە 5,000 ماشینیان گڕدا لە فەرانسا. یعنی ئەوە من بە جواب پرسیارەکەتان بۆ ئەوە ئەرزکەم پەنابەر نییە مشکلەکانی دروست کردووە. ئەمە لە هەمیشە لە تاریخەوا بووە سەرمایەدارەکان و دەوڵەتەکانیان لە وەختگەلێکەوە وەختی مناسب نییە بۆ خۆیان قشرهای مختلفی کۆمەلگا ئەدەن بە شەڕ عەلەی یەکتر. و ئەمەی چەیسەر لێرەی ئەم پەدیدە وایە کە حیزبی ڕاستەکان یعنی حیزبی AfD هەر بەو بۆنەوە زۆر قەوی بووە. بەڵێ هەر حیزبی AfD خۆی هاوڕێورە چییە حیزبی AfD کە ئەم بەڵێنانێک لەگەڵ خۆی هێناوە کە یەکێک لەوانە کە دەرکردنی پەنابەرەکانە لەوێ؟ پارتی حیزبی AfD چییە؟ بەڵێنی حیزبی AfD یانێ حیزبی ئالترناتیڤ بۆ ئالمان، ئەمە ناویان AfD یانێ حیزبی ئالترناتیڤ بۆ ئالمان. AfD حیزبێکی ڕاستە کە پێش ئەوەیش بەڕاستی چەندها حیزبی ڕاست دروست بووە و هاتوون و چوون، حتا حیزبی چەپیش دروست بووە هاتوون و چوون. مەسەڵەن حیزبی وەسەتیش هاتوون، هەمیشە خەڵکانێکی زۆری ناڕازیان بە خۆیان جەلب کردووە، دوای ماوەیەکەوە ئیتر دووبارە مەسەڵەن نەماون. ئەم حیزبە AfD حیزبێکی جددیە لەبەرەوە چەندین مشکلی دروست کردووە. مشکلەکان چین؟ ئەوەڵەن تەیفی ناو AfD نابێ کەس لە بیری بچێتەوە کە زۆرێکیان خارجین یا خارجی تەبارن. خودی مەسەن بە تەلەڤیزیۆنی کاناڵی یەکی ئالمان ئەم هەفتە بەرنامەیەکی پەخشەو کردەوە کە لە تەیفی مختلفی ئەقشاری ناو حیزبەکەیان نیشانی دا کە زۆرێکیان بەڕاستی خارجین یا خارجی تەبارن. لەلایەکەوە لەلایەترەوە حیزبێکە کە هەموو فاشیستەکان و ڕاستیستەکان ئالمانی ئومیدوار کردووە و دەوڵەمەندەکانێکە هەن بە دۆریانە کارێکەکەن کە ئەم حیزبە حاڵەتێکی ئیجتیماعی بگری بەخۆی بە ئیمکاناتێک وا پیان داوە. ئەمانە زۆر وەکو سیاست زۆر حاڵەتێکی پۆپولیستیان هەیە، یانێ بە ناو تێن لەسەر زۆر شتی سادە بۆ مشکلاتی گەورە ڕێگە حەلهای سادە داانن. ئەبن نابێت لە بیرمان بچێتەوە کە ئەم حیزبە لە ئەوەی چە نییە کە ئەم حیزبە حیزبێکی عاقڵ و زانا و زۆر لێزانە لە سیاست تا خەڵکی جەست کردووە، بەڵکو ناکارامەدی حیزب ئەحزابێکە کە ئیسان لە حکوومەتە. ئەگەر تماشا بکەین مەسەڵەن حیزبی CDU یعنی سوسیال دموکرات مەسیحیەکان و حیزبی SPD یعنی سوسیال دموکراتەکان تقریبا 40-50 ساڵە لەبێ خۆیان حکوومەتیان تەقسیم کردووە. لە 20 ساڵی ڕابردووە کە مێرکل هات ئەم دوو حیزبە بوون بە یەک بۆی کە لە ئەوروپا نەخشێک گەورەتریان بێ حیزبێک دەوڵەتی باسباتیان. هەر لەو عانا دیار بوو کە ئەم دوو حیزبە گەورە کە تا ئیسە ڕقیب یەک بوون ئێستا ئەبن بە یەک بۆیە کە حکوومەتێک باسبات ئیدارە بکەن، یعنی خەریکن ژێر پایان یەواش خاڵیە بێت. ئەوان ظاهرن حکوومەتێکی باسباتیان دروست کرد کە مێرکل 16 ساڵ ڕەهبەری کرد.
ولی لە حقیقەتە بوو باعیس ئەوەی کە ئەو نائارامیەوە ئەو تەناقض ئیجتماعی گەلە ئەو بێحقوقیەوە یواش تحمیل بوو بە مردم حاڵەتێکی باسوبات پێیاکە باسوبات بوونی بێحقوقی بوو بە باعیس ئەوەی کە ئەم حزبی ئایفدیە کا بە شتێکە ئەتوانێت ئومیدی بڕێک لە ئەوانەیە کە ناومید بوون دووبارە زیندوو بکاتەوە ئەگەر نەخودی حزبی ئایفدی بەڕاستی بە لە حازیجتماعی و هیچ پایگاکی نییە یانێ ئەگەر لە مردم ئالمان بپرسی ئیسێک ئەم چەند ڕۆژ ڕابردووە مەسەڵ 100,000 نەفەر هاتوونە سەخیابان عەلەی حزب ئایفدی یانێ ئەوانە مطمئن بە کەسانی نین کە موافق سیاسەتی دەوڵەت بن لە عەسڵا ئەکرا و بە نەزەر من ئەکرا باشتر بوو بەلەوە بە حزب ئایفدی ئاعترازکەن بە دەوڵەتەکەی ئاعترازکەن چون خودی دەوڵەتە بووە باعیسەوەی کە سیاستەکان دەوڵەتە بووسە باعیسەوەی کە شتێکی وەکو ئایفدی ئاوا ڕۆشتکان ئەگەر نە خودی ئایفدی ژێرپای وەختی مەسائل حقوقی و ئینسانی حقوق کرێکار وەختێک باش بێت یا وەک جاران باش بێت کەسێک احتیاجی نییە بە نەوع حزبگەلا بۆیە بە نەزەر من ئەو خەڵکی چه مطمئن بە کە ڕویان کرد ناو ئەم حزبە ئەوە نییە کە هەمویان ڕاسیست بن بەڵام ڕاستیسەکان ئەو زرفەتیانە هەیە کە بەڕاستی دووبارە وەزعیەت ئالمان و وڵاتی ئالمان تووشی کێشەیەکی گەورە بکەن کە لە نەهایەتە ڕاستیستەکان بتوانن وەکو کاتی خۆی دووبارە ئەم وڵاتە بگرن بەدەستەوە. هەڕۆوریا باس لە ناڕەزایەتیەکان کرد لە ئەڵمانە ئێستا دۆخی ڕوتی ناڕەزایەتیەکان و خۆپیشاندانەکانی ئەم دوانەی ئەڵمان چۆنە کە توانیوێتی تا ئەو ڕادەیە بەرەو پێش بچێت؟ ناڕازایەتیەکان زۆر چووەتە پێشەوە لە سەرمایەکی مەسەڵەن ژێر 5 دەرەجە و 6 دەرەجەی منفیە لێرە 100,000 کەس بڕۆنە دەرەوە شتێکی سادە نییە وەختێک بۆ زۆر مەسایلی جدی زۆر جار بە هزار بەدبەختی 200 نەفەر کۆمە کوەکەنەوە بۆ ئەترازات ئیسە بە حاڵەتێکی لە مەجموعە تماشایەکی ملیۆنی بێنە سەرجادەکان ئەمە بەڕاستی مردم ئالمان تەشخیصیان داوەکە ڕاستیسم جارێتتر خەریک ئەبێ بە خەتەرێک بۆ گیانیان بۆیە زۆر بەرچاوە زۆر شکومەند ئەو ئەترازاتە چووەتە بەرەو هیوادارم بتوانێت تۆزێک شۆکی مثبت یعنی تۆزی شۆکی مثبت بە ئەم جامعە و حداقل ئەو هینە با بە دەوڵەت یا با بە ڕاستیسەکان کە ئەوان جێگەڕێگایکیان لە ئایندەی ئالمانە نییە من مطمئنم کۆمەلگای ئالمان کۆمەلگایەکی زۆر ئینسانیە و من مطمئنم کۆمەلگای ئەکسریەتی ئالمان زۆر ئینسانهای دیموکراتن بەحس دێسا لێرە کەلیمەی ڕاستیسم و خارجی ناحەقە من ئەوفێت بەسەن توت ماشاکەی لەو 2015 ئەو هەموو خەڵکە هاتە ناو ئالمان باوەڕ کە مەحەلە نەبوو حتا بە جورعەتە توانم بێژم کەمترین خانەوادە بوو کە یارمەتی پەنابەر نەکەن یا کەسێک لە پەنابەرەکان قبول نەکەن یا نەچن بۆ مەدرسەکان فێر زوان ئالمانیان بکەن یا لە مەدرسەکانە فێر مناڵەکانیان فێر دەرس بکەن زۆر کەس بوون مەسەڵەن حتا کار کەمتریان نەکرد سەعات کارەکانیان هاوردە خوارەوە بۆ ئەوە یارمەتی پەنابەر بن یعنی زەرفێت کۆمەلگای ئالمان زۆر ها لەسەرەوە و زۆر حیفەوە من مطمئنم مردم ئیجازە نادەم ڕاستیسەکان ئەو حاڵات ئینسانیانە لێ بکەنەوە شتێکەوە مردم بێدەسەڵاتەکە وەزعیەت حقوقی کاری و ڕەفاهیانە کە بەداخەوە ئەوە دەوڵەتە حمڵی پێکردووە کە بە نەزەر من لێنا ئەشێ فرتر فعالیت کردی بۆ بەریان پێ بگرن ئەوڕێوریا ڕۆڵی حیزبە چەپەکان چ بۆ لە بەرامبەرە لە ئالمانە ئەوان چ ڕۆڵێکیان بووە چ نەقش و دەور و نەقشێکیان بووە ئەزانی چی کۆمەلگای ئالمان خۆی بۆ خۆی کۆمەلگایکی چەپە تۆ مەسەن لە باسپریا سوالەکانێکەوە ئەکریە دیامە پرسیگەرێکەوە ئەکریێ 60% لە ئالمان ئەسەن عقیدەیان بە دین نییە بەڵێ زۆر پێشکەوتون
بەڵام مەسەڵەن لەولاوە تماشاکەی 45,000 کلیسای هاتیە. یعنی ئەم تەناقزگە وا هەل ناوم کۆمەلگا واقعاً ئەشی ئەوا تواشاکەی مردم ئالمان لە مبارزە عەلەیهی سەرمایەداری زۆرێک لە دەستاوەردەکانیان بەدەست ئاوردووە، زۆر حاڵەتێکی دموکراتیکیان بەدەست ئاوردووە. ئەم حاڵەتە دموکراتیک و ڕفاها و ئەمنیەتە کە بوویان لە تەریق سەرمایەداریە و حمڵەی پێکریا و حەمەکەی من وتم لە 1990 بەرەو ئەملا تا ئیمڕۆیش کە دانیشتین بێگە قساکەی مدام حمڵەی پێکرێت. ئەمە ئەوە شتەیە کە ئومی دەدات خودی ئەحزابی چەپ یعنی لە شکلێکی حیزبایەتیە بەڕاستی نەخشێوایان نەبووە. ئەی هەوڕە ڕۆڵی سندیکاکان و ڕێکخراوە کرێکاریەکان بە شێوەیەکە ئایا ئەوان توانین یانە ئەو جێگا خاڵیە کە ڕۆڵی چەپەکان کە نەیتوانیوە بیبێت ئەوان توانیویانەوە بکەن لەسەر حیزب چەپەکانەوە هیچ عەرزکەم حیزبی SPD یعنی حیزب سوسیال دموکرات کە لە دوای جەنگ جیهانی دووەمەوە هەر تا ئێستا تقریباً هەژمونی بەسەر کرێکارگە لابووگە، یعنی ئێتحادیای کرێکاری تقریباً لەژێر سیاسەتەکان ئەوان نابووە، هەرچەند ئەوان خۆیان زۆربەی یا حەداقەل نیمەی کاتەکە حاکم بوون. ئەمە حیزبی ئەحزابی تر حەل لەم بشێوە و ئەیسا لە ئالمانە هەیە حیزبی چەپی ئالمان ئینشعابێکی تێکۆتووە خۆی لە پارلەمانە ئەو تاسیرە کۆلێکەوە بووی ئەوەی چیانە خۆیان لە خۆیان کەندە و بۆ بە باعیسەوەی کە بوون بە دوو گروەوە. لە ناو سندیکاکانە یعنی ئێتحادیای ئالمان مهمترین ئێتحادیەکان دنیان، بەڵام تۆ تماشای ئەم مهمترین ئێتحادیە دنیای چ بکەیت لە ئالمانە تقریباً ئێستا من و تۆ قساکەین بێگە 45 ملیۆن ئینسان خەریکارەکەن. ئەگەر کار ئازاد حساب کەی پێوە بڕێ چکل دەوروبەریان تماشاکەی لە ناو شتاتیستیکا هەیە 52 ملیۆن ئینسان خەریکارن. ئەگەر بێکارەکانیش ئیزافەکەی پیان ئەبێ نزیکەی 56 ملیۆن. لە 56 ملیۆن ئینسان کە هەمویان ئەتوانن عضو ئێتحادیە بن 5 ملیۆن و 600,000 نەفر عضو ئێتحادیەن، هەموو ئێتحادیەکان. گەورەترین و مهمترین ئێتحادیەیان ئێتحادیە فلزە کە 2 ملیۆن عضوی هەیە. یعنی تۆ تماشا بکەیت لێنەیچە تعداد کەسانێکەوە ئەتوانن لە ئێتحادیە تەشەکڵ پێیاکەنەوە تەئسیردا بنن ئەوەیە کە عەرزتم کرد. بەنابەرین وەزنێکەوە هەیانە ئەوە نییە کە کرێکاران بە جەمعی ئەیان توانی بیان بێت. لە مەجموعە ئەگەر کرێکارگەل نەبووایان ئەگەر ئەم ئێتحادیە کرێکاریگە لێ نەبووایان مطمئن بە ئەوزاع زۆر خراپترە بوو. بەڵام باوجود ئەوانە ئینتقادی زۆریش لەسەریان هەیە وەکو حیزبە چەپەکان. یعنی ئێتحادیە کرێکاری لە ئالمانە بەڕاستی توانیوە مەسەن تۆزێ لە حقوقی کە هێشتا کەم یعنی لەو حمڵاتێک کە پێکراوە تۆزێک دفاعکە مەسەن هەر ئیسە من و تۆ قساکەن بێکە و هین ڕاوتە یعنی ڕائاهەن حالە حاڵ ئەتسابە تا ڕۆژ دووشەمە قراری ئەتساب بکەن ئیدامەی بێ. وەلی مەسەڵەن وەلی لە مەجموعە وەزنێکی بێژم عەجایب غەرایب بۆ دەستکاریکردن باشتری کۆمەلگا لە هەر حازران نین. هەرو نەر سیستمێکی دفاعیان بخۆیانەوە گردو. ئەلبەتە ئێتحادی ئێمە لەبیرمان نابێ بچێتەوە کە ئێتحادی هیچ کاتێ ئیدعای ئەوە نەبووە کە کۆمەلگایەکی سوسیالیستی بێت. ئەوان وتویانە کۆمەلگایەکە سەرمایەداری باشتر، یعنی لە چوارچێوەی سەرمایەداریە دنیایکی باشتر. بەحاڵ من سەرڕایەوەی کە خۆم عضو ئێتحادیە و زۆر بۆ مهمە فعالیت ئێتحادیەی و ئازانم نەخشیان زۆر زۆرە، بەڵام لۆ لاکەتی چۆ تواشایەکەی هیچ کام لە سیاست گەلێک کە دەوڵەت تەحمیلی کردگە بە سەرکرێکارانە ئەوان بەریان پێی نەکردگە. ئەس جملە سعاتکار لە زۆری لە شوێنەکانە 35 سعات بوو، 37 سعات و نیم بوو. ئیسە لە 90% لە شوێنەکاریەکانە
40 ساعات و حتا بان 40 ساعاتە بۆیە مەسڵەن توتماشاکەی لێنەیچا حتا دەستاوەردگەرێکەوە بە دەستیان هاوردوونیان ئەتوانێ حفزیکەن بۆ نەوە اتحادیە کرێکاری سەر ئەهەمیەتیان ئەوە بە نەزەر من ئەبێ بمێنن ئەبێ تەقویەت کردێن وەێ واقعاً لە ئەو کارایەوە بوویان و ئەتوانن بیان بێ حتا 5 میلیۆنیش بن نەتوانن تەواو کۆمەلگاکە فلەچکەن دەتوانن لە پای حقوقەکانە بێسن بەڵام ئەو نەزەرفێتی سیاسی اجتماعیان نییە کە لە مقابل سەرمایه‌داریە و بێستنەوە و جانانە بێستنەوە لە حقوقەکان دفاعکەن. هۆکاری ئەوە چییە کاوریا کە ئەو کەسانە وەگوتت 50 نزیک بە 6 ملیۆن کەس خەریکی کارە لە ئاڵمانە هۆکار یەکەم کەسانە پێوەست نابن بە ڕێکخراوەکانەوە سەرباقیەوەی کە ئازادن ئەتوانن پێوەست ببن ئەرێ ئازادن بەڵام دەوڵەت و ساحێبکارەکان حەز ناکەن مانەعیان بۆ تاشن چونکو ئەگەر ئەوان قەوی بن مەجبورن چگەلێ تەحمیلکەن بە دەوڵەت و یا چگەلێ تەحمیلکەن بە ساحێبکارەکان بۆیە ساحێبکار ئەگەر لە شوێنێکە مەسەڵەن 10,000 نەفەر کارکونی بێت ئەگەر 100 نەفەر لە ناو اتحادیەکە بێ بۆ ئەو باشترە ئەوە تارێک قەرارداد لە قەراردادەکە لە تەکەوە نمایندەی 100 نەفەرە بۆ 10,000 نەفەرەکە بەسێ بە لە نظر قانونیە و مجازە بۆیە لە تەک اتحادیەکی 100 نەفەریە زۆر ڕەحەتتر هەڵسوکەوت دەتوانێت بکە تا اتحادیەکی 10,000 نەفەری زۆر چ هەیە لەم بابەتەوە ئەڵبەتە بنیا ئەیسێن ئێمە گونجایشم بەسە نییە وەلی ئەوە دانەی لە دەریلەکانیە کە حتا دانێتری لە دەریلەکانی ئەوەیە شۆرای کارخانەوە یا فعالینی واقعی کرێکاری ئەو فعالینە نین کە هەناو اتحادیەکانە مەسەڵەن اتحادیە کەسێکە لە ڕاست اتحادیە قەراری گرتووە ئەتوانێت بچێت بێتە ڕئیس کارخانەیەکیش یعنی ئەوە نییە لە دانشگاو هاتووە زۆرێکیان کەسێکە لە دانشگاو هاتوواتە ناو اتحادیە و موقعیتێکی بەدەستاوردووە بە معنای ئەوە نییە لە ناو وەزیەتێکی کاری شەڕۆگیرێکا گیری کردووە کە خۆی چی دانێت لەوانە بێ احتیاجی بە دنیاکی باشتر بێت ئەکسەریەتیان حقوقی باشیانە و حتا لە برلینە مەسەن زۆر بوو بە کێشە کاتی خۆی دانێک لە دەبیرە اتحادیە و ساختمانەکەی گۆڕیەوە لە ساختمانێکەوە چوە ساختمان ڕوبەڕوەکەی بوو بۆ مدیر کارخانە بۆیە ئەو بافتیچە هەیە ئەو مانعیچە هەیە کە تۆ مەسەڵەن فعالینی واقعی ناوکرێکار ئەوانە نین کە هەن لە ناو موقعیەتی بانی اتحادیەکانە یا ئەتوان ئەوانە نەبن حداقل زۆر سپاس هاوڕێوریا ئەگەر وەک کۆتا پرسیار باسکەین لەوەی کە پێ دوای بێت چ بکرێت بۆ ئەوەی ئەم قەیرانانەی کە ئێستا هەیە لە ئاڵمانە لەوە زیاتر پەرە نەسێنێ قوڵتر نەبێتەوە وڵات ئاڵمان تەجربەی دوودانە شەڕ جەهانی هەیە تەجربەی 1000 دانە تەلاتومی هەیە وڵاتی کرێکارانی ئاڵمان ئەکسەریەتی خەڵکی ئاڵمان ساحەی مالکیت خصوصی نین یانێ خۆیان بە پوڵ ئەکەن نیروی کار خۆیان نەفرۆشن بۆ ئەوەی کە ژیانکەن ئەمانە گشتی بلایەکی چۆک سەرمایە و من مطمئنم چه حزبیان بێت و چەندەیان بێت ئەو خودئاگاهیە هەیە کە بتوانن کۆمەلگاکەیان لەو باریگاگە لە نجات بن ئەم بحرانی اقتصادی سەرمایه‌داریە بۆ سەبعیسەوەی کە زۆرێک لە هەمە یعنی لە هەموو شوێنێکەوە حملە بکری بە معیشت مردم خەڵک ئالمانی زۆرێکیان خۆیان نەزانن ئەگەر گەرەکیان بێ مەسەڵەن لە ئەوروپا شتێ گۆڕن نەشەی لەگەڵ وڵاتەکانی ترا هاودەنگ بن و هاو ئاهەنگ بن وڵاتەکانی تری دەوروبەر ئالمان خۆیان وەزیەتیان لەمان خراپترە یعنی ئەوەی چ دانەی لە دەریلەکانێکە خەڵکی ئالمان مەسەڵەن تەنیان داوە بەو بێحقوقی بەنسبەت کە حقوقیان کەمەوە بێتەوە چون دەوروبەریان لەوان ئەیسەی تواشاکەی حقوقیان کەمترە ولی باوجود ئەوانە من مطمئنم کە ئەحزابی پێشکەوتوو لە ناویانە و زۆر ئیتحادیهای کرێکاری بۆ چوون هایەکی زۆر پێشکەوتوانە و ئینسانی لە ناویانە هەیە کە ئەوەی بەبعیسەوەی کە نێڵن کۆمەلگاکەیان کەوێت دەست جەمعێکی فاشیستی چزانم دەوران قڕون وستایی کە دووبارە ئەم کۆمەلگا بەرەوە شوێنێکی ڕەش بباتەوە ئەوە تقریبا من لێ مطمئنم بەڵام
جێگای تشکیلاتێکی سەراسەری کە بتوانێت هەموو ئەو نیرووەگەلە یا تشکیلات هایەکی سەراسەری کە بتوانێت هەمووی ئەو نیرۆگەلە هەماهنگ کات و بتوانێت هەدایەتیان کە و لە هەدایەتیانە بتوانین مۆفقیان کە ئەوانە بەڕاستی جێگەی خاڵیە و من بەڵام زۆر ئومیدوارم بەوەی کە لە دەورەی ئەم نوعفعالێکەوای دەستی پێکردووە لە دفاع لە خوا ئەوانیشە دروست بێت. زۆر سپاس بە بەڕێزت هاوڕێوریان. من پرسیارێکی ترم نەماوە گەر پێتان وایە شتێکەیە کە ئاماژەتان پێ نەکرد بێ فەرموون. زۆر سپاسانەکەم من قسەیەکم نییە فقط ئەو پەدیدەی پەنابەر بەڕاستی پەدیدەی کە ئەگرگێت لە کاتێکدا تۆزێ بنیام لەسەری قسە بکات و تاسیراتیان چون هاتنیان فقط ئەوە نییە جەمعیت بین کە یارمەتیان احتیاج بێت و یارمەتێکەوەی وەربگرێت و قەزێکە تەوا بێت جەمعێکن کە زۆرێک مشکلات تێرن لەگەڵ خۆیان ناکە ئەو مشکلاتە ئەگەر لە بەرچاون نەگیرگێت بە عەلەی خۆی تەبدیلێ یانە ئەو سیاسەتەی کە قرارە یارمەتی کەسەکان کە بەر عەلەی خۆی تەبدیلەوێت کە لەم بابەتەوە بەداخەوە دەوڵەت ئەڵمان زۆر نامۆفەق کاری کردووە و کارەکانی جۆری بووە کە زۆر بەزت خۆی تەبدیل بووە و ئەو بوو باعیسەوەی کە پەدیدەی خارجی لێرە حاڵەتی منفی پیاکاتەوە بەڵام مطمئن بە ئەم تەزاوەرات گەلە جەوەکەیان بە تۆر کوردی گۆڕا و واچەبێنێتەوە. بەڵێ هیوادارم توانین لە بەرنامێکی ترا باسکەین لەسەر پەنابەران. زۆر سپاس بۆ بەڕێستان هاوڕێ ئەحمەدی ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە. ماندوو نەبن دەستان خۆش. سپاس بۆ بەڕێز. بینەرانی خۆشەویست بە شێوەیە گەشتینە کۆتایی بەرنامەی تایبەتی ئەم هەفتەمان. هیوادارین ناوەڕۆکی بەرنامەکە جێی سەرنجیەوە عزیز بێت. زۆر سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون تا دیدارێکی تر ماڵەوە.